ئێستا دامەزراندن بۆ خەڵکی تایبەت هەیە لەم لەم چەند ڕۆژەشا ڕوویا بوو مەسولێکی بەڕێز بەرپرسێکی بەڕێز لە ئاستێکی باڵایە کەسێکی خۆی دامەزراند بوو چونکە ئێستا وای لێهاتووە هەر شتێک بکەی پێ دەزانرێ ینی شتەکە ئەوە نییە وەکو جاران هەر شتێک بکرێ لە ژێرەوە بکرێ و کەس پێی نەزانێ ئیتر لە چ لە ئاستی باڵا بێ چ لە ئاستی حزبی چ لە ئاستی کەسایەتیشا بێ جا قەیرانی دارایی ئەسڵ و ساسی نییە چونکە سەردەمێک بوو ئێمە ئاگادار بووین لە 2017 وازان بەدواوە بوو هەندێک قەیرانی دارایی دروست بوو ئێمە وتمان کێشە نییە خۆپیشاندانمانەکە گردبوونەوە بیانەکە ئەو قەیران هەیە بەڵام قەیران ئێستا بەڕاستی هیچ قەیرانێک نەماوە یەکەم نە قەیرانی دارایی ماوە نە قەیرانی کۆرۆنا و کەرەنتین و شتانە ماوە چکە ئەو سەردەمانش هەروان قەیران هەیە بەڵام ئێستا ئەگەر قەیرانی نەوتیش بڵێن بڵێن نەوت نرخی نزمە و پارێکی واناگا ئەوش هەر کێشەکە هە ئەویشە چارەسەر بووە، نرخی نەوت ئێستا زۆر بەرزە لە چاو جارانە، هیچ قەیرانێکی دارایی نییە، بەڵام قەیرانی بەڕێوەبردنەکەمان هەیە. ئایا کێ ئەمە بەڕێوە با؟ قەیرانی ئەوەمان هەیە چەندین ساڵە ئێمە خەڵک تەعین ئەکەین و کەڵەکەی ئەکەین و ئەمە بیرمان لە داهاتووەکەی نەکردۆتەوە کە ئیستا ناتوانین دوو کەس دامەزرێنین بە قسەی خۆی هەرچەندە ئێستا پارەیەکی باش هەیە پارەیەکی زۆر زۆر باش هەیە لە بەغداشەوە بارێت یانی بودجەی ناوخۆمان هەیە، بودجەی نەوتمان هەیە، بودجەی باجمان هەیە، ئەمانە هەمووی ئەتوان چارەسەری ئەم کێشانە بکەن. پلانێکی زۆر زۆر باش دابنرێت، کەسی شارەزا لە بوارەکە دابنرێ، هەر لە سەرۆکی حکومەتەوە تاوەکو یەتە خوارەوە، ئەو کەسێک کە لە شوێنێک دائەنرێ ئەبێ پسپۆری ئەو ئیشە بێ، ئەبێ خەمخۆر بێ، ئەبێ بەردەوام ئیش کا. یعنی ئەمە قەیرانی گەورە لەم وڵاتە هەیە هەر مامۆستای وانە بێژ نییە یعنی قەیرانی زۆر زۆر گەورەتر هەیە قەیرانمان زۆرە بەڵام ئیتر کەسێکی بێت بە جوانی مەبەستی خزمەت بێت نەک مەبەستی بازرگانی بێ ینی هەر ئەوەیە کە بێگوێدانە بە خەمخۆری خەڵک بێگوێدانە بە پرۆژەکانی خەڵک بێگوێدانە بە ئاوەدانکردنەوەی ئەم وڵاتە کە چەندی ساڵە ڕوخێنری و لێمانە درێ ئەی ناکرێت تۆ خزمەت و ئەوانە تەنها بە ناوچێک بگەێنی کە تۆ لایەنگری خۆت یاخود ناوچەیەکی تایبەت بە خۆتە ناو ناهێنی ئەگینا خۆ هەموو کەسێک زانی چی ئەمان هەر لایەنێک بۆ نمونە بۆ ئەو واکە کە لە کاتی دەنگانە دەنگێکی بەرز بێنێ خزمەت بە ناوچەی خۆیاکە ئێ تۆ نابێت تۆ سەرۆکی حکوومەت بی بۆ نمونە خزمەتی لایەنێکی ئەو مەنتیقەی خۆ بکەیت کە خەڵکی خۆتی تایە تۆ سەرۆکی حکومەتی سەرۆکی حکومەتی لەم سەری کوردستان تا ئەو سەری کوردستانی زاکۆ تا خانەقینە. وەڵای لەو قەناعەتام ئەوەندە قورس نەبێ بەڵام حکومەت چونکە لە ساڵانی ڕابردووە ئەوەندە دامەرزان ئەوەندە خەڵک دامەرزاوە ئێستا زۆربەی زۆری بۆ بندیوار لۆدێکی زۆر لەسەر حکومەت دروست بووە ئەم باجی بندی باجی بندیواری ئێمە ئەیدەین بەڕاستی یعنی ئەگەر ئەم هەموو بندیوارە نەبوایە لە حکومەتە ئێستا ئەو پارێکی ئەدرێ بندیوارەکان لێوان وەربگرن لێیان وەربگرنەوە و بیدەن بە مامۆستای وانەبێژ قسەیەک هەیە لە جێگەی هەر دڕکێک گوڵێ بڕوێنە لە جێگەی هەر بندیوارێک بندیوارێک لا ببەن مامۆستایەکی وانەبێژ ئەتوان دامەرزێنن بەو شێوازە مامۆستانی وانەبێژیش دامەزرێن. هۆکارەکەی ئەوەیە ئێستا هەتا لە ناو لە ناو چینی مامۆستای لە ناو چینی مامۆستاشا چینایەتیان دروست کردووە خۆی ناخۆشەکە لا لەوایە بۆ ئەبێ تۆ بێی بە پلان کۆمەڵگەکەی خۆ بە چینایەتی بکەی یعنی ئێمە هەموو جار ئەومان وتووە نابۆ بە چینایەتی گرتنی کۆمەڵگە بەڕاستی یعنی ئێستا هاتوون بەداخەوە بە سیستەم ئەیانەوێ ئەیان چینایەتی دروستکەن لە ناو مامۆستا ئێستا مامۆستاگردی ئەو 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 جیاوازە چینایەتی ئەبێ حکومەت پلانی هەبێ بۆ دامەرزاندن حکومەت پلانی هەبێ بۆ دامەرزاندن ئەو کەسانەی کە مستحقی دامەرزاندنن بێدان بمەزرێنێ ئەوانەشی نامستحقن و بە شێوەیەکی ناڕەسمی دامەرزاون پێویستە حکومەت زۆر بە بوێرانە بڕیاری ئەوە بدا ئەو ئەو چینەی کە بە ناحەقی دامەرزاوە کە هیچ ئیشێ و هیچ هیچ کارێکی نییە لە لە ناو کایەکانی حکومەتە بێ ئەوانە دەربکە بەڕاستی یعنی تۆ کە فەرمانبەرێک هەیە هیچ داوامێک ناکا بۆ نمونە یا بندیوارێک هەیە بۆ بۆ موچەکەی نابڕی بەڵام ئەوان بۆ مەرامی سیاسی خۆیان ئەو ئەو موچەی ئەوانە نابڕن و پلانیش دایان ناوە نایانەوێ دەنگەکانیان کەم بکات لەبەرەوە ناوێرن بیبڕن.